بەڵێ لەم تەوەرەدا لەم تەوەرەدا ئاماژە بە کڕێش ئەکەین هەروەها هۆکارەکانی دروستبوونی کڕێش چییە چارەسەریەکان چین ڕێنمایەکان چین کە پێویستە تاک بتوانێت لە شوێنی خۆیدا جێبەجێ بکات بۆ ئەم مەبەستەوە گفتوگۆ زیاتر بە میوانداری دکتۆر شاخەوان محەمەد پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری بەخێربێی دکتۆر سوپاس بۆ ئامادەبوونت ئەمەوێت سەرەتا بزانم هۆکارەکانی دروستبوونی کڕێش چییە؟ بەڵێ کڕێش بە شێوەیەکی گشتی یەکێکە لە نەخۆشیە باوەکانی پێست دوو جۆر کڕێشمان هەیە کڕێشی وشکمان هەیە کڕێشی چەورمان هەیە ئەوەی کە زۆر زۆر باوە زیاتر کڕێشی پێستی چەورە کەوا پێوترێ ئەگزیمای پێست چەوری نەخۆشیێکی پێستە تووشی پێست چەوری ئەبیت بە تایبەتی دەم و چاو و سەر و پشتی گوێ و منطقەی ڕیش و سمێڵ و منطقەی سنگ ئەمە نەخۆشی ئەگزیمای پێست چەوریە لە هەمان کاتا ئەو کەسە خورانێکی زۆری هەیە لە سەریا هۆکارەکەی بریتە لە دوو سەبەب بریتە یەکەم چەور ینی زۆری دەردراوەکانی چوری ڕژێنەکانی پێست زائیدەن بوونی یەکێک لە ینی جۆرێک لە کەڕوو کە ڕووی پێستە ئەم کەڕووە کە عددی زیاکات و لەگەڵیشا چوریکی زۆر دروست دەبێ ڕێک ئەبێتە هۆی ئەم جۆرە ئیگزیمایە کە ئیگزیمای پێست چەوری پێوترێت و بە شێوەی تەبەقی تەنکی و سپی لە سەرا دەرەکەوێت یاخود هەندێک جار لە برۆیە یا لە ڕیش و سمێڵا یا لە پشتی گوێ و لە سنگیشا دەرەکەوێت. ئیگزیمای پێست وشکیشمان هەیە بە هەمان شێوە تەنیا پەیوەندی بە پێستی وشکەوە هەیە ئەو کەسانەی کە زیاد لە حەد پێستیان وشک دەبێتەوە کڕێشیان بۆ دروست دەبێت هەندێک نەخۆشی تریش هەیە کەوا کڕێش دروست دەکەن بە تایبەتی لەسەر وەکو نەخۆشی سەدەف وەکو نەخۆشی کەڕووی تایبەتی کەڕووی ئەو کەڕوانەی کە لە ئاژەڵێکەوە بۆ دەگوازرێتەوە ئەوانەش کڕێش دروست دەکەن. بەڵێ بەشێکیان باس لەوە دەکەن ئەڵێ من قژم چەورە یان کەسانی تر ئەڵێن نا من قژم وشکە ئەمە ئەگەڕێتەوە بۆ جۆری پێستەکە ئی ئەو کەسە دەور ئەبینێت کەم کەسە قژی چەورە پێویستە هەموو ڕۆژێ بیشوات ئینجا ئەڵێت چارەسەر نابێت بەمە. بەڵێ عادەتەن جۆری پێستەکە جۆری کڕێشەکە دیاریەکات وەکو جەنابت ئاماژەو پێیا پێستی وشک بێت کڕێشەکەی وشکە بێت تەنیا هەر بە چاویش دیارە بریقەی نییە وردە کڕێشەکەی وەکو مەسەلەن ئەڵێی ئاردێک بەسەریەتی ئەوانەی کە پێستیان چەورە کڕێشەکانیان تەبق تەبقن هەندێک جار وردن ئەگەر حاڵتەکەی کەم بێ هەندێک جار ئەگەر حاڵتەکەی زۆر بێت تەبقەکانیان مەسەلەن پانترن بەڵام بە شێوەیەکی گشتی جۆری پێستەکە جۆری حاڵتەکە دیاری ئەکات. ژینگە و دەوروبەر و هەروەها ڕەوشی کەشوهەوا تا چەند دەوری هەیە لە دروستبوونی بەڵێ لە زستانە نەخۆشی با بڵێین ئیگزیمای پێست چەوری زیاکات کڕێش زیاکات بە هەمان شێوە پێست وشکیش زیاکات چونکە شێ کەمە بێتەوە ئەوانەی کە پێستیان وشکە لە زستانە زیاتر پێستیان وشکە بێتەوە نەخۆشی سەدەفیش کەوا با بڵێن نەخۆشیکی تایبەتی پێستە ئەوە تەنیا لەسەرا نییە لە جسمیشا هەیە با بڵێن ئەویش دیسانەوە لە زستانە زیاکە لەبەرەوەی بە نەزەریەک هەیە کە ئێمە ئەڵێن تیشکی سەروەنەوشەیی یەکێکە لە ڕێگە چارەسەرەکانی نەخۆشی سەدەف لە زستانە تیشکی سەر وەنەوشەیی کەم بێتەوە بۆیە لە زستانە دیسانەوە نەخۆشی سەدەفیش زیاکات. واتە ئەگەری هەیە ئەو کەسە لە زستان کڕێش لە قژی ئەم کەسە دروست بێت و لە وەرزەکانی تر بە تەواوەتی نەمێنێ؟ بە تەواوەتی نەمێنێ یەکێکە لە ئەگەرەکان بەڵێ. بەڵێ بۆ ماوەی تا چەند بە هۆکار دادەنرێ بۆ جۆری پێستەکە و هەروەها کڕێش؟ هەموو نەخۆشیە پێستەکان بەشێکی زۆری پەیوەندی بە یانی بەوماوەییەوە هەیە بۆی هەیە مەسەلەن سەیرەکەی باوانی دایک یا باوک هەمان نەخۆشی هەیە یا ئەڵێ لەم تەمەنەی تۆیا هەمان نەخۆشیم هەبووە بە تایبەتی پێست چەورەکان پێست چەورەکان عمرێکی تایبەتی خۆی هەیە مەسەلەن بۆی هەیە لە دە ساڵەوە یاخود کەمتریشەوە دەست پێ بکات هەتاوەکو سی چل ساڵ و وردە وردە کە چتە تەمەنەوە چەوری ڕژێنەکانی جسمی کەمە بێتەوە توانیان کەمە بێتەوە دیسانەوە کڕێشەکەش کەمە بێتەوە. بەشێکیان باس لە جۆری شامپۆ ئەکەن بۆ منە ئێمە زۆر گوێبیستی ئەوە بین ئەم جۆرە شامپۆیە کڕێشی قژ نایەڵێت یاخود ئەم جۆرە شامپۆیە قژاڵوەری نایەڵێت ئەمە بزانم لەسەر کڕێش ئایا جۆرە شامپۆیەکی دیاریکراو هەیە بە تەواوەتی کڕێش بنبڕ بکا؟ بە ئەکیدی شامپۆ زۆر یانی ئێمە ڕێگە چارەسەرە ڕئیسەکەمان شامپۆیە زائیدەن ئەگەر نەخۆشیەکە با بڵێین ئەگزیمای پێست چەوری بوو هەندێک قەترەی یاخود مەحلولی تایبەتی هەیە بۆی بەکارێنین و ئەگەر سەدەفیش بوو مەحلولی دیسانەوە عیلاجی تایبەتی خۆی هەیە شامپۆ ئەگەر زۆربەی شامپۆ لەسەری نووسراوە ئەمە پێست نەرمەکاتەوە ئەمە قژ نەرمەکاتەوە ئەوانە بۆ بۆ ئیگزیمای پێست چەوری نابن چونکە کە پێستی نەرم کرد یانی مڕەتەبی زۆر تایە ئەوەندەی تر پێستی چەورەکە بۆیە کەیسەکە پێمانەڵێ ئەڵێ دکتۆر منم فلان شامپۆشم بەکارێنا نووس لەسەریش نووسراوە ضد القشرە یاخود دژی کڕێش بەڵام کڕێشەکەم پێی زیای کرد چونکە زۆربەی ئەو شامپۆیانە تیجارین مڕەتەبیان تایە. لەبەرئەوە نابنە هۆی چارەسەری با بڵێن crush ەکە زیایەکەن لەبەرئەوە بێ شامپۆیە بەکاربێنێ کە پزیشکەکە بۆی بنووسێ و چەوریان تیا نەبێ ئەگەر بە تایبەتی ئیگزیمای پێست چەوری بوو ئەگەر پێست وشیەکە بوو ئەوە تا حەدێ توانێ بەکاری بێنێ ئەگەر سەدەفیش بووە بە شامپۆ چارەسەر نابێ و عیلاجی تایبەتی خۆی هەیە. بەڵێ لەسەر جۆری پێست و crush ەکار لە شامپۆکەدا دەمێنمەوە بەشێک ئەڵێن من ئەو شامپۆیەم بەکارهێنا crush ەکەم تەواو نەجاتم بوو لێ و ڕزگارم بوو لێ ئەم کەسەی تریش هەمان ئەم جۆرە شامپۆیە بەکارێنێ بەڵام ئەم وانە بە پێچەوانەوە دەکرێت جۆرە شامپۆیەک تەنها بۆ جۆرە پێست و crush ێک بەکاربێت خۆی دیارە ئەو دوو کەسە یەکیان ئێگزیمای پێست چەوری هەبوو یەکیان ئێگزیمای پێست وشکی هەبووە یاخود یەکێکیان زۆر حاڵەتەکەی زۆر بووە چونکە بیرمان نەچێ شامپۆ تەنیا عیلاجێکی بیداییە یعنی زۆربەی کەس بە تەنیا بە شامپۆ چارەسەر نابێت ئەگە حاڵەتێکی زۆر خەفیفت هەبوو بە شامپۆکە چارەسەرە بێ بەڵام ئەگە حاڵەتەکە زۆر بوو نەخێر پێویستی بە هەندێک مەحلولی کۆرتیزۆنیکان هەیە بۆی بەکاربێنین هەندێک جار پێویستیان بە ئەگەر زۆر حاڵەتەکەی زیای کردبوو پێویستی بەوە هەیە عیلاجی تایبەتی بۆ بنووسرێت هەندێک کەسێ حەبیان بۆ دانن بە تایبەتی پێست پێست چەورەکان یاخۆ ئەگەر سەدەفیش بوو سەدەف نەخۆشیکی جیاوازی پێستە و عیلاجەکانیشی زۆر جیاوازن لە دوانی تر. دەکرێت زوو زوو شامپۆ بگۆڕدرێت؟ بەشێک باس لەوەکەن سێ مانگ جار یاخۆ شەش مانگ جار جۆری شامپۆکە مەگۆڕ ئەمە زیانی بۆ قژی ئەم کەسە نابێت؟ من دایمەن نەسیحەتی هەموو کەیسەکان ئەکەم ئەڵێم شامپۆ کە بە قژەوە ئەمێنێتەوە چەنێک پێوی مێنێتەوە پەڕەکەی پێنج دەقە یانی پێنج دەقە عیلاج نییە بەڕاستی بۆ پێست چونکە هەڵمژینی زۆر کەمە لەبەرەوە شامپۆ زۆر تەسیری نییە بە شێوەیەکی گشتی مەعەدا کە بۆ نەخۆشی بێت ئەگینا تۆ مەسەلەن شامپۆیەک بۆ قژ هەڵوەرین بێت شامپۆیەک بۆ مەسەلەن بەقوەتکردنی قژ بێ ئەمانە زۆر تەسیریان نییە شتێکە ڕەنگە نەفسیەن کەسەکە پێی خۆش بێت پێی مرتاح بێت و ڕەنگە زلایەنێکی تجاری تیا بێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەی کەوا وەکو عیلاجی بەکاربێنێ ئەبێ زۆر بە قژۆ بمێنێتەوە بە تایبەتی مەسەن شەو تا بەیانی وەکو قەترێک وەکو مەحلولێک ئەگینا چارەسەرێکی وای لێ ناکە بۆیە گۆڕینی شامپۆ کێشەی نییە. بەڵێ لە قسەکانتا ئاماژە بە قژهەڵوەرین کرد ئەمن بزانم قژهەڵوەرین و هەروەها crush ی قژ ئەم دوانە پەیوەندیان بەیەکەوە هەیە contact هەیە لە نێوانیان؟ بەڵێ بەڵێ پەیوەندێکی بەقوەتیان هەیە زۆربەی ئەوانەی کەوا پێستیان چەورە قژیشیان crush ی زۆرە هەموو ئەوانە قژهەڵوەرینیان زۆر زیاترە لە خەڵکانی ئاسایی لەبەرەوە چونکە ئەو کەڕووی کەوا لە پێستایە دیسانەوە ڕەنگە کاریگەری بکاتە سەر سەلکی مۆکان و قژهەڵوەرینەکە زیاد بکاتەوە. بەشێکیان زۆر پەنا دەبەنە بەر بەکارهێنانی زەیتەکان بەتایبەت خانمان جۆرە زەیتە جیاوازەکان بەکارێن یاخود ئەلۆڤێرا بەکارێنن ئیتر ئەگەری هەیە لە بەشێک لە وڵاتیان ڕۆژانە بەکارێن هەندێکیان هەفتەی بۆ منە دوو جار سێ جار بەکارێن ئەمە دروستە ئەم زەیتانە ئایا ئەم زەیتانە بەکاریگەر دائەندرێ بۆ کەمبوونەوەی crush؟ هەموو ئەم زەیتانە ئەگەر مادەم زەیتن مانایە چەورن ئەگەر بۆ پێستی وشک بەکاربێنە قەیناکە بەس بۆ پێستی چەور بەکاربێنە نەخێر زیای ئەکات یانی کێشەی بۆ دروست دەکات ئەوەندەی تر قژی چەورەکات دایم ئەڵێ قژم دێزە مەسەلەن قژم یانی ڕێک ناوەستێت مەسەلەن قژم هەڵەوەرێت یانی ئەڵێ ڕۆژی دوو جار سەرم ئەشۆرم هەر هێشتا چەورە یانی بەکارهێنانی ئەم زەیتانە بەتایبەتێکە زۆر پێ بمێنێتەوە ئەچێتە ناو کیراتینی قژەکەەوە و زیاتر چەوریەکات بەڵام بە شێوەیەکی ئەتیادی بەکاربێنە و پێستی وشک بێ یاخود نۆرماڵ بێ ئاسایی مشکلێکیان نیە. ئەلۆڤێراش هەمان شتە وەکو زەیتەکە. هەموویان ئاساییە ئەتوانێ بەکاری بێنێ بەس شەرتێ پێستی ئیگزیمای چەوری نەبێت. بە قژشۆرینی تەندروست پێویستە چەند ڕۆژ جارێ ئەم قژە بشۆردرێ بەشێکیان هەموو ڕۆژێ قژیان ئەشۆرن ئەمە زیانی نییە؟ هیچ زیانێکی نییە شۆردنی قژ باشترە یانی ڕۆژانە بێت لەبەرئەوەی هەچ کاتێک کە تۆ ئەو خانە مردوانەی کە بەسەرتەوەیە و ئەو چەوری ڕژێنانەی کە زۆری چەوری دەرداوە هەمویان ئەمانە زیان بەخشن بۆ قژ کە تۆ ڕۆژانە سەرت بشۆری نەجات دەبێت لەو خانە مردوانە هەندێک کەس ئەڵێ من درەنگ درەنگ سەر مەشۆم لە بەرەوەی قژم هەڵەوەرێ ئەو قژەی کە هەڵەوەرێ سەرت بشۆیت و نەیشۆری هەر هەڵوەریوە بەڵام کە سەر دەشۆری بە پێستی سەرەکەەوە ماوەتەوە یاخو نووساوە بە قژەکانی ترەوە لەبەرەوە وا هەستەکە کە سەری نەشۆرێت ئەو قژە هەڵناوەرێ نەخێر ئەگەر ئەمڕۆ سەرت بشۆری سە تاڵ بۆرێ بڵێ من سێ ڕۆژ جارە سەرمە شۆرم 300 تاڵە وەرێ سێم ڕۆژ کە سەرتە شۆری 300 تاڵ وەریوە چونکە دوسەی دوو ڕۆژەکەی پێشووی پێوە ماوە بۆیە قژ هەڵوەرین پەیوەندی بە سەرشنۆ نیە. بەڵێ سەبارەت بۆی کە دەڵێن ئەو چەوری ڕژانە ئەناک بە تایبەت هەفتەی دوو جار قژمە شۆرم ئەو چەوریە ئیسفادەی ئەبێ بۆ قژەکە وە نازانم قژەکە بەهێزەکە درێژی ئەکاتەوە ئەمە دروستە؟ پێستی چەور نیعمەتە بەڵام لە حەدی خۆی تێپەڕی نەخۆشیە. نەخۆشیە. لە دەموچاویشا بێ و لە شوێنی جسمیشا بێ عەینەش مەسەن پێستی چەور بۆ هێزی بکە دروست کات لە سەرا لە دەموچاوە لە سنگە بەڵام ئەگەر حاڵتێکی ئەتیادی بوو بۆیە ئەڵێم نیعمەتە چونکە پێست وشکەکان معاناتی پێست وشکیان زۆرە ئەوانەی کەوا پێستیان وشکە مەسەلەن چرچیان زۆر بۆ دروست دەبێ دایمەن پێستیان ئەخورێت ناوێرن دەموچاویان بشۆرن مەسەلەن پێستیان دەموچاویشیان کڕێشی ورد دەکاتوانە بەڵام پێست چەورەکان وەکو مڕەتەبێکی خوایی بە دەموچاو تۆ یاخۆ بە پێستەوە بێت بەس ئەگەر لە حەدی خۆی تێپەڕی ناڕەحەت دەکات و پێستت خورانی بۆ دروست دەکات هەموو دەقەیە دەموچاو دەشۆری یاخۆ سەر دەشۆری هەستەکەی سەرت چەورە یعنی لە ڕووی کۆمەڵایەتی و خەڵک پێت دەڵێەوە سەر نەشتووە یعنی زیپکەت بۆ دروست دەکات لەسەر تا کڕەشە بۆ دروست دەکا ئەو کێشانەی هەیە. لەمان کاتدا کاریگەری سلبی لەسەر دەروونی ئەو کەسە سەر ئەو کەسە هەموو نەخۆشیە کاریگەری سلبی دروست دەکات لەسەر. تەمەن تا چەند کاریگەری هەیە بەسەر دروستبوونی کڕێش؟ ئایا تەمەنەکان جیاوازیان بەڵێ هەیە؟ کڕێشی پێست چەوری وەکو ئاماژەم پێیا لە تەمەنێکا چەوری ڕژێنەکان عەدەدیان یانی با بڵێین قوەتی زۆرە بۆ نمونە لە دە ساڵیەوە کەوا ئەو مناڵە تەمەنی پێگات هەتا گاتە تەمەنێکەوە کەوایتی وردە وردە میتابۆلیزمی جسمی کەمەکاتەوە مەسەن چل ساڵیە هەیە کەمتر هەیە زیاتر ئەڵێ پێستم وردە وردە جاران چەور بوو دکتۆر ئێستا پێستم چەورەکەی نەماوە پێستم وشک بووە چونکە عومرەکە تەئسیری هەیە چەورە ڕژێنەکانی زەعیف بوون بۆیە بەڵێ تەمەنێکی وەسەت و هەرزەکاری زۆر پێستیان چەورە. بەڵێ ئەی ڕەگەز ئەو تەمەنەی کە ئاماژەو پێکرد تەمەنی دە ساڵی بۆ 40 ساڵی ئەی ڕەگەزەکان جیاوازیان هەیە؟ تەقریبەن بە یەکسانی هەردووکیان تووشی پێست چەوری یاخود پێست وشکی ئەبن ئەوە زۆر پەیوەندی پێوەی نییە ڕەگەز مەعدا نەخۆشی سەدەف نەبێت کەوا هەندێکی ڕێژێکی کەم فەرقیان هەیە لە بینی ڕەگەزی نێر و مێ. بەڵێ تەنها نەخۆشی سەدەف ئەی ئەوانەی کە نەخۆشی تریان هەیە بۆ نە فشاری خوێن بێ یان نەخۆشیەکانی تر؟ هەموو نەخۆشیەک بە شێوەیەکی گشتی فەرقی بینی مەسەلەن پیاو و ژن یاخو نێر و مێ هەیە بەڵام با بڵێین هەندێک نەخۆشی هەیە ڕێژەی بۆ نە سێ بە یەکە یعنی سێ پیاو سێ یەک ژن یاخود سێ ژن یەک پیاو توش ئەبێ مەسەلەن نەخۆشی حتا نەخۆشی هەناوەکانەوە وەکو فشاری خوێن یاخود نەخۆشی شەکرە بەڵام نەخۆشی پێست چەوری تقریبا ڕێژێکی یەکسانی گرتووە. بەڵێ گوێبیستی ئەوە بووین ئەمە دروستی لە پسپۆڕانی ئێوە بزانین بۆیە بینەران لایان شین بێتەوە خۆراک تا چەند پەیوەندی بە دروستبوونی کڕێشەوە بەشێک باس لەوەکەن بەهۆی کەمبوونی ڤیتامین بی یاخود مادەی زینگ لە جەستەی ئەو کەسەدا ئەگەری هەیە ئەم کەسە زیاتر تووشی کڕێش بێت لە قژیدا ئەمە دروستە؟ بەڵێ عادەتەن خۆراک کاریگەری ئەگەر با بڵێن ڕێژەی خۆراکیەکەت بە شێوەیەک بێت کەوا تەسیری کردبێتە سەر با بڵێن ڕەگی سەرکی مۆکانت واتە کەم بێت نسبەکەی بەڵێ ئەبێتە هۆی هەڵوەرینی قژ ئەبێتە هۆی ئەبێتە هۆی مەسەلەن لاوازبوونی قژ لاوازبوونی مووی شوێنەکانی جسمت بەڵام ئەگەر کەسێک ڕێجیمێکی قورسی نەکرد بێ خواردنی ئەعتیادی بێت ئەمە کاریگەری ناکا بەڵام ئەوانەی کە ڕێجیمی زۆرەکەن نسبەی ڤایتامین دی نسبەی زینگ نسبەی ئاسن لە جسمیانە کەمە بێتەوە ڕاستەوخۆ کاریگەری ئەکاتە سەر تاڵە قژەکانی بۆیە هەمووانەی کەوا ئەڵێ قژ هەڵوەرینی زۆرمان هەیە ئێمە فەحسیان بۆ نێرین بزانین ئایا نسبەی ئەم مادانەیان کەمە یان نا بەس ئەگەر زۆربەی کات مەسەلەن نۆرماڵە بەڵام لە هەندێک تەمەنە بە تایبەتی لە خانمانە کە ڕێژەی ئاسنیان کەمە بێتەوە ئەویش بۆ هۆکاری تر کە ڕێژەی ئاسن کەمە بێتەوە ئەو وەختە تەشجیع کرێن کەوا ئەو مادانەی کەوا ئاسنی زیاتر تایە ئاسنی تایە زیاتر بخورێ و هەندێک supplement یان بۆ نووسرێ وەکو مقەوی کەوا ئاسنی تایە بۆیە خۆراک ئەگەر کەسەکە ڕێجیم بە شێوەی ڕێجیم بەکاری نێنێت کاریگەری ناکات بەڵام ئەگەر ڕێجیمێکی زۆر قورس کا لەسەری بەڵێ کاریگەری ئەکات. ئەی ئەوانەی کێشی لەشیان زۆرە پەیوەندی هەیە بە دروستبوونی کڕێش و هەروەها ئەم چەوری کە لە سەرەوە دەردەکرێت؟ کێشی لەش کە زۆر بوو بۆی هەیە چەورە ڕژێنەکانت زیاد بێت بەڵام زۆر زۆر یعنی strict نییە یعنی زۆر ئەوە نییە بڵێ محدد ئیلا پەیوەندی پێوی بێ بڵێ ئیلا ئەم کەسە پێ کێشی چەوری کێشی لەشی زۆرە بۆیە چەوری زۆرە نەخێر کێشی لەش زۆر زۆر تەسیری نییە بۆی هەیە کەسێکی زەعیفیش بێت و پێستی چەور بێت. بەڵێ لە قسەکانتا ئاماژە بەوە کرد کە هەم کڕێشی قژ و قژهەڵوەرین contact یان هەیە بە یەکترەوە بەڵام ئەگەر بێت و بۆنە کەسێک بەهۆی کاروباری ڕۆژانە و سەرقاڵبوونی یاخود ئیشەکەی سترێس و قەلەقی هەبێت بە بەردەوامی ئەمە پەیوەندی هەیە بە هەم قژهەڵوەرینی ئەم کەسە هەم دروستبوونی کڕێش. یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکانی قژهەڵوەرین سترێسە یعنی جاری وا هەیە ئێمە پێڵین chronic stress ئەڵێن ئەم کەسە سێرەکەی فەحسی خودەی بۆ نێری نۆرماڵە ئاسنی نۆرماڵە زینکی نۆرماڵە تەمەنەکە هی ئەسڵعی ویراسی نییە یاخۆ ئەسڵعی ویراسی هەر لە هینیانە نییە لە عیلەیانە نییە ئەڵێ دکتۆر دایمە قژم هەڵەوەرێ هەستەکەم قژم تەنکە سەیرەکەی کەسەکە بەرناوام سترێسێکی قورسی هەیە یاخود تووشی سترێسێکی قورس بووە بۆیە قژ هەڵوەرینێکی زۆری بۆکات. ئەوانەی کە سترێسی درێژخایەنیان هەیە ئایا بەهۆی نەخۆشی نەفسیەوە بێ یاخۆ بەهۆی ئیشەکەیانەوە بێ فشارێکیان لەسەرە بەردەوام قژ هەڵوەرینیان هەیە بە شێوەیەکی خەفیف بە شێوەیەکی وەسەت و هەستەکە قژی هەڵەوەرێ بەڵام هەست ناکاسەوە بە کە هینی سترێسەکەیەتی بەڵێ سترێس ڕاستەخۆ کێشەی قژ هەڵوەرین بۆ دروست دەکات. بەکارهێنانی خاولی یاخود شانە یاخود ئەکسواراتی قژی یەکتر لە کەسێکدا کە کڕێش لە قژیدا بوونی هەیە لە کەسێکیشدا نییە ئەگەری هەیە ئەم کەسە بە بۆنەی بەکارهێنانی ئەم شتانە یەکتر و ئەمیش تووش ببێت؟ خۆی هیچ کات recommend ناکرێت کەوا خاولی و ئەدەواتی یەکتری بەکاربهێنرێت بۆ هیچ لەبەر یانی بۆ هیچ حاڵەتێک ئەگەر زۆر زۆر زەرور نەبی بەڵام ڕاستەوخۆ کڕێش ناگوێزرێتەوە لە یەکێ بۆ یەکێکی تر چونکە کڕێش پەیوەندی بە دوو شتەوە هەیە وەکو وتم ئەگەر پێست چەوری بێت کڕێشی ئیگزیمای پێست چەوری بێت ئیگزیماکە ئەبێتە هۆی یەکەم کڕێشێکی بۆ دروستەکە بەهۆی ئەو کەڕووی کە دروستە بێت لە پێستەکە دووهەمیش چەوریە ڕژێنەکان بۆ خۆی کڕێش دروستەکەن بۆیە ئەمە بە بەرکەوتن وەکو ڤایرەسێک نییە بگوازرێتەوە بۆ یەکێکی تر پێست وشکیش بە هەمان شێوە هەر ناگوازرێتەوە. ئەوانەی کە باسمان کرد لە چ کاتێکدا تاک پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ بکات یاخود هەر لە سەرەتاوە کەستی بە بوونی ئەم کڕێشەکە بۆی زوو چارەسەر بنبڕی کە سەردانی دکتۆر باشتر بکات؟ وایە باشترە خۆی درەنگ سەردانەکەن بەڵام باشتر وایە زوو سەردان بکەن لەبەرئەوەی یعنی ڕاستە ئەڵێ خەفیفە ئەڵێ ژیانی لێ تێک نیاوم قژم کڕێشی هەیە با کڕێشم هەبێ سەر مەشۆرم زوو زوو بەڵام یعنی چارەسەری بکات چکە چارەسەرەکەی زۆر ئاسانە ئەگە پێست وشکی پێست ئیگزیمای پێست چەوری بێ پێست وشکی بێت حتا سەدەفیش بێت چارەسەریان قورس نییە ئاسانە بە فترەی هەفتەیە دوو هەفتە عیلاج وەرەگرێت و کۆنتترۆلێکات بەڵام مەرج نییە هەڵنایەتەوە یعنی ئەوانەی کە کۆنتترۆلەکەین لەوانەیە بڵێن دوسێ مانگ کڕێشی نییە بەس دوایی هەڵیاتەوە بۆیە ئەوختە شەر نییە بێتەوە بەلامان ئەڵێن هەمان مەواد بەهات بێت هەمان شامپۆ هەمان قەترە بەهات بێت کە هەڵیا بەکاری بێنە لەبەرەوە بەکار ینی چارەسەریان ئاسانە بەڵام ئەوە پزیشکی پسپۆری پێست چارەسەری بکات. بەڵێ ئەو چارەسەریانە ئەگەر بێت و کەسێک زوو بگات و زوو چارەسەر بکرێت گۆڕانکاری بەسەر چارەسەرەکەیت ئەوەی کە درەنگ بێت سەردانی پزیشکەکە. ئەگە حاڵتەکەی قورس بێ با بڵێن لە وەسەتەوە شامپۆیەکی بۆ دانێن لە بەسیتەوە شامپۆیەکی بۆ دانێن حاڵتەکەی وەسەت بێت وردە وردە مەسەن قەترێکی بۆ ئیزافاکەین لەگەڵێ هەندێک جار شتی تایبەتی هەیە بۆیان نووسین ئەگەر حاڵتەکەیشی زۆر قورس بێت جاری وایە حەبیشی بۆ ئیزافاکەین باشە بۆیە بەڵێ گۆڕانکاری بەسەریا دێ کە حاڵتەکەی لە خەفیفەوە بۆ قورس. لە هەردوو حاڵەتەکە ئەگەری هەیە دووبارە سەر هەڵباتەوە. هەردوو بە هەموو ئەم حاڵەتانە ئیگزیما حاڵەتێکە بنەبڕ نابێت یعنی نەخۆشیەکە بنەبڕ نابێ بەڵام نەخۆشیەکی ئەوەیە خۆشببختانە قورس نییە بەس ئیزعاجە و لە ڕووی کۆمەڵایەتیشەوە ناخۆشە کەسێک بەردەوام کڕێشێ بەسەرێ بێ خەڵک کە سەیرێکا ئەڵێ ئەمە یعنی لەوانەیە کەسانێک هەبێ بڵێ بە سەری ناشۆرێ بەس پەیوەندی بە سەرشتنەوە نییە زۆر کەس دوای سەرشتن کڕێشەکەی بۆ دروست دەبێت لەبەرەوە ینی حاڵتێکی ناخۆشە با چارەسەری بکات. تەنها کە دوای تووشی ئەبێت چارەسەرەکرێت ئەمە وەکو خۆپارێزی تاکەکە دادەندرێت یاخود هەر کەسێک ئەوانەی کە ئێستاش کڕێشیان نیە بتوانن لە شوێنی خۆیان خۆپارێزیەک هەبێ. من هەندێک کەس ئەوانەی کەوا حەتا حاڵتەکەیان قورس بێ وەسەت بێت چێک بێ شامپۆکەیان بۆ دانێم ئەڵێم مەسەلەن ئەم شامپۆیە وەکو عیلاج بەکاری بێنە بۆی هەڵنایەتەوە بەڵام ئەگەر جاری وایە لە زستانە شامپۆکە دەرەقەتی نایە بۆیە پێویستەکە شتێکی تری بۆ بنووسی لەگەڵیان بۆیە بەردەوام ئەڵێن با هیچ نەبێ شامپۆکەت هەبێت. بەڵێ ئەو جۆرە شامپۆیە کە بۆ ئەم کەسە ئەنووسرێت لە زستان بە بۆنەی دروستبوونی کڕێش لە قژیدا پێویستە لە هاوینانیش بەکاری بێنێ؟ ئەتوانێ بەکاری بێنێ هەندێک شامپۆ هەیە توانێ بەردەوام بێ لەسەری هەندێک شامپۆش هەیە کەوا عیلاجین مەسەلەن مادەی کیتۆکۆنازۆڵی تایە لەبەروی زدی کەڕووە زدی با بڵێن کەڕوەکانە کە لە جسما و مادەی کیتۆکۆنازۆڵیش مادەیەکی با بڵێن طبیە زانستیە ناتوانانی هەتا هەتایە بەکاری بێنی لەبەروی نەوەکو مزاعفاتێکی هەبێ ئەتوانێت ناو بەناو بەکاری بێنێ ڕای بگرێتەوە بەکاری بێنێ و ڕای بگەێنێ بەڵام هەندێک شامپۆی تر هەیەکەوە هەم زدی کەڕوون هەم مزاعفاتیان نییە ئەتوانێت بەکاریان بهێنێت مشکلە نییە بەردەوامیش بێت لەسەری. دوسێ جۆر شامپۆ یاخود دوو جۆر شامپۆ بەکارهێنانی لێک ڕۆژە ئەو کەسە ونە شامپۆیەک بەکارێنێ دژی کڕێژ شامپۆیەکی تر جۆرێکی تر بەکارێنێ دوو جۆر شامپۆ لێ قژدا من زیان بە قژەکە هیچ ناگەێنێ زیانێکی نییە من ئەوانەی کە قژ هەڵوەرینیان هەیە و قژیان کڕێشی هەیە زۆربەی کات دوو شامپۆیان بۆ نووسم یاخود ئەڵێم شامپۆیەکیان بۆ نووسم بۆ قژ هەڵوەرین ی بۆ قژ بۆ کڕێشی قژ ئەڵێم تۆ خۆت شامپۆکەی خۆت کە چیت هەیە بەکاری بێنە ئەخیر دەست ئەم شامپۆی منی لێبە با پێنج دەقە بەسەرتەوە بمێنێتەوە ئینجا ئاوی پیا بکە. یانی زیانی نیە گەر بێت و هیچ زیانێکی نیە نەخێر. دوا ڕێنمایی دکتۆر لێرەوە تێبگەین. هەموو ئەوانەی کە حاڵەتی کڕێشیان هەیە حاڵەتێکی پێستیان هەیە. هیچ کات زۆربەی کەس هەیە شەرمەکات کەوا کێشەیەکی پێستی هەیە بەدەر لە crush ی قژ یعنی نەخۆشی پێستی تر هەیە هەندێک کەس هەیە شەرمی لێکا بەڵام هیچ شەرمێکی ناوێت پزیشکی پسپۆر هەیە لەو بارەیە سەردانی بکەن باوەکو چارەسەرتان بۆ بکات crush تان هەیە بۆ ئەوەی لە ڕووی هەم دەرونی و مرتاحتر بن یاخود کەسێک بەردەوام پێت نەڵێتەوە ئەوە چیە بەسەرتەوە چارەسەری بکە و چارەسەریشی زۆر زۆر ئاسانە و هیوای سەلامەتی بۆ هەموو لایەک ئەخوازم. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر شاخەوان محمد پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ جەنابتان دەستان خۆش بێت.